ئەم کاتتان باش. پەرلەمان لە هەموو وڵاتێکدا باڵاترین دەسەڵاتی یاسادانانە و گەل لە ڕێگەی هەڵبژاردنەوە نوێنەرەکانی خۆی لەم دەسەڵاتە باڵای یاساداناندا دەستنیشانەکات. لە بەشێکی زۆری وڵاتانی جیهاندا پەرلەمان ڕۆڵ و کاریگەری زۆری بەسەر ئاراستەکردنی سیاسەتی وڵاتەوە هەیە. لە کوردستانیش لە ساڵی 92ەوە کە یەکەمین هەڵبژاردنی پەرلەمانی تێدا ئەنجام دراوە و پەرلەمانی کوردستانی لێ پێکهاتووە، تا ئەم ساتەش قسەی زۆر لەسەر ڕۆڵ و پێگە و کاریگەری پەرلەمان هەیە. لایەنەکانی زۆرینە لەناو پەرلەماندا نایانەوێت دان بەوەدا بنێن کە پەرلەمان تا ئێستا بە ئەرکی خۆی هەڵنەساوە و کاریگەری تەواوی نییە لەسەر پرۆسەی سیاسی لە وڵاتدا. لێرە و لەوێ هەندێک لە بەرپرسانی حیزبە گەورەکان دان بەوەدا دەنێن کە تا ئێستا پەرلەمان ماویەتی بۆ ئەوەی ببێتە باڵاترین دەسەڵاتی تەشریعی. هەرچی لایەنەکانی ئۆپۆزسیۆنە هەر لە سەرەتاوە ئاماژەیان بەوە داوە کە پەرلەمانی کوردستان هیچ کاریگەرییەکی نییە و زۆربەی ئەو بڕیارانەی لە هۆڵی پەرلەماندا دەستی بۆ بەرز دەکرێتەوە دژە کاریگەری دەرەوەی هۆڵی پەرلەماندایە. لە دوای ساڵی 2009 و دروستبوونی لیستی ئۆپۆزسیۆن لە پەرلەماندا، ئایا هیچ لە ئەدای پەرلەمان گۆڕاوە؟ ئایا لیستەکانی ئۆپۆزسیۆن وەک پێویست مامەڵە دەکەن لەناو هۆڵی پەرلەماندا؟ ئایا لیستەکانی زۆرینە تا ئێستا ڕێزیان لە ئیرادەی کەمینە گرتووە لە پەرلەماندا؟ ئایا لە هیچ وڵاتێکی دنیادا پەرلەمانتار وەک کوردستان و عێراق ئیمتیاز و مووچەی باشی هەیە؟ ئەم پرسیارانە و چەندین پرسیاری تری تایبەت بە پەرلەمان و کاری پەرلەمان و پەرلەمانتاری دەکەینە تەوەری ئەڵقەی ئەم هەفتەی بەرنامەی چاوپێکەوتن و هەوڵ دەدەین وەڵامەکانیان لە کاک جەبار ئەمین ئەندامی پەرلەمانی سوید وەربگرین. کاک جەبار بەخێر بیت بۆ بەرنامەی چاوپێکەوتن. زۆر زۆر سپاس. سپاس بۆ تۆ. کاک جەبار با لە ڕۆڵ و پێگەی پەرلەمانەوە دەست پێ بکەین. ئەتوانی زۆر بە کورتی جیاوازیەکمان بۆ بکەی لە نێوان ڕۆڵ و پێگە و کاریگەری پەرلەمان لە وڵاتانی دیموکراتی و پێشکەوتووی ئەوروپا ئەگە سوید بە نمونە وەربگرین لەگە کوردستان و عێراق؟ بەڵێ وڵاتێکی سکەندناوی وەکو سوید پەرلەمان چەند ئەرکێکی سەرەکی هەیە. یەکێ لە ئەرکە سەرەکیەکانی داڕشتنی یاسایە، هێنانە ئارای یاسای تازە، بۆیە دەبینین لەبەرئەوەی کۆمەڵگە هەردەم لە گۆڕاندایە، نزیکەی 1000 یاسا ساڵانە بڕیاری لێدرێ لە ناو پەرلەمانی سویدا. کاری دووەم کە دەتوانم بڵێم یەکێکە لە هەرە کارە گرنگەکانی پەرلەمانی سوید و پەرلەمانی وڵاتانی دیموکراتی وڵاتانی ڕۆژاوا کۆنترۆڵکردنی حکومەتە. ئایا بە چ مکانیزمێک تۆ کۆنترۆلی حکومەت دەکەن بۆی حکومەت گەندەڵ نەبێ، بۆی حکومەت پابند بێ و بە بڕیارانی کە پەرلەمانی دا، بۆی حکومەت پابند بێ بە یاسای بنەڕەتی وڵاتەکە، بۆی حکومەت بتوانێ دەسەڵات ئاڵوگۆڕ بکە. ئەم کۆنترۆلی حکومەتە زۆر زۆر گرنگە. کاری سێمی کە کارێکی گرنگە ئەویش ئەوەیە بڕیاردان لەسەر بودجە. بودجەی ساڵانە چونکە کارێکی زۆر گرنگە بڕیاری ملیۆنە وابەستەیە بە ملیۆنەها کەسی وڵاتە کاریگەری هەیە لەسەر بژێوی خەڵکێکی زۆر لەبەرەوە هێنانە ئارای بودجە بۆ هێنانی بۆ پەرلەمان و تاوتوێکردنی لە پەرلەمان و بڕیاردانی لە پەرلەمان کارێکی زۆر گرنگە. جگە لەوە بڕیاردان لەسەر هەندێک کاری سەرەکی کە وابەستەیە بە سیاسەی دەرەوە و سیاسەی یەکێتی ئەوروپا کە ئەم چوار پێنج ئەرکە ئەرکی سەرەکی پەرلەمانن چ سوید چ وڵاتانی تری ئەوروپای ڕۆژاوا و گرنگن کاتێ بەراورد دەکەین لەگەڵ وڵاتێکی بۆ نمونە ئاسیا یاخود بۆ نمونە لەگەڵ کوردستانە دەبینین هەندێ لەو ئەرکە گرنگانە پیادە نەکراون بۆ نمونە ئەرکی کۆنترۆڵکردنی حکومت حکومت کە کۆنترۆڵ نەکرا باشترین حزب بێنی تاراوە باشترین کەس بێنی تاراوە مەترسی خراپ بەکارهێنانی دەسەڵاتی هەیە، مەترسی گەندەڵی هەیە. ئەمە مانای ئەوە نییە تۆ شکل لەو کەسەیە خراپە، بەڵکو لەوانەیە بێوەی ئاگای لە خۆی بێ ئەو حزبە، ئەو حکومەتە، ئەو کەسە بەرەو گەندەڵی بڕوا. هەر بۆیە گرنگە بۆ بۆ پەرەپێدانی دێموکراتی، بۆ متمانەدان بە حکومەت، بۆ متمانەدان بەو دەوڵەتە، بەو حوکمڕانییە کە کۆنترۆڵکردنێکی باشە بێ. ئەم کۆنترۆڵکردنی حکومەتە لە کوردستانا نەبووە تا ئەم ساڵانەی دوایی کە ئێستا دەبینین ئۆپۆزیسیونێک هەیە هەوڵ دەدا بە شێوەیەک لە شێوەکان حکومەت کۆنترۆڵکە. کارێکی گرنگی ئەوەیە کە لە وڵاتانە هەیە کۆنترۆل. کۆنترۆڵکردنی حکومەت لە ناو یاسای بنەڕەتیایە، واتە نە سەرۆکی پەرلەمان، نە حیزبی فەرمانڕەو، نە نە ئەو حکومەتەی کە ئەو ڕۆژە لەسەر حوکمە دەتوانێ هەندێ پرنسیپ وەلاخات. لەبەرئەوەی تۆ پشتگیری هەیە لەناو لەناو پەیڕەوی با بڵێن دەستورە دەڵێم ئەمە زۆر زۆر گرنگە کە دەستورێک هەبێ ئەم دەستورە پشتگیری تۆ بکا وەکو پەرلەمەنتار، وەکو ئۆپۆزیسیۆن یاخود وەکو حکومەت کە بتوانی هەندێک کار بە ئاسانی بەڕێ بەڕێوە. لەبەرئەوەی دەبینین ئێمە لێرە لەم لە وڵاتێکی وەکو کوردستان و وڵاتانی تری ئاسیا کە زۆربەی بەداخەوە وڵاتی توتالیتاری و دکتاتۆری بوون یان حکومڕانیەکی گەندەڵی هەبووە یەکێک لە هەرە پرینسیپە گرنگە کە نەبووە غیابی کۆنترۆڵکردنی حکومەت بووە. ئەو غیابە وا بکا بەرە بەرە ئەو حکومەتە گەر لە کەسانی باشش پێک هاتبێ ئەدای بەرەو خراپی بڕوا و دوایی گەندەڵ بێت. بەڵێ لە پەرلەمانی سویدا ئەگەر بە نموونە وەری بگرین قەت ڕووی داوە پەرلەمانی سوید بڕیارێک دەربکا و لەلایەن دەسەڵاتی جێبەجێکارەوە لەلایەن حکوومەتەوە جێبەجێ نەکرێت؟ نا بە هیچ شێوەیەک لەلایەن پەرلەمانەوە ئەو بڕیارانەی دەرەکرێ زۆربەی دەتوانم بڵێم لەوانە بڵێ سەی 90 95ی هیچ کێشە نیە لەلایەن حکومەتەوە جاری وەهای حکومەت هەندێک تەگەرەی تێکە لەوانەیە درەنگی خا ماوەیە شش مانگ دەنگی خا سێ مانگ درەنگی خا بەڵام پەرلەمان جارێکی تر یەتەوە سەرخەت یەتەوە سەرخەت لە حکومەتە پرسێتەوە یەک نمونەیەنمەوە پێش نزیکەی دوو مانگ لەمەوبەر یەکێ لە وەزیرەکان وتی من پابەند نابم بەو بڕیاری کە پەرلەمان داوێتی. ڕۆژی دوایی حزبەکانی ئۆپۆزیسیون کۆبوونەوە بۆ ئەوەی هەوڵ بدەن ئەو وەزیرە لە حکومەت دەرکەن. هەر بۆیە ڕۆژی پاژەوە کە زانی ئۆپۆزیسیونەوەکە هاتە سەر تەلەفیزیۆن وتی من داوای لێبوردنەکەم من ئەو پەیامەی کەدام لەوانەیە بە هەڵە دابێتم زۆر زۆر داوای لێبوردنەکەم ڕێزێکی زۆرم هەیە بۆ پەرلەمان و واتە تۆ کە مکانیزمێک هەبوو ڕێ لەو شتانە بگری کە حکومەت نەیە هەڵبەتە لە هەموو وڵاتانی دنیا ئۆپۆزیسیون کە دەیەوێ هەندێ شت بکا حوکمڕانەکان لەوانەیە نەیەڵن لەوانەیە هەوڵ بەن درەنگی خەن بەڵام تۆ چۆن میکانیزمێ دانێم لەناو دەستورە لەناو ئەو پرینسیپانەی کە ئێمە پابەندین بۆی وا بکا کە حکومەت نەتوانێ ئەو شتانە نەکا کە پەرلەمان هەیەتی. کەواتە یەکێکی تر لە ڕۆڵەکانی پەرلەمان ئەرکی چاودێریکردن و بەدواداچوونە بۆ بڕیارانەی کە خۆی دەرێکا. هەڵبەتە زۆر زۆر گرنگەوە. بەڵێ ئەگەر پەرلەمانێک بەم ئەرکەی خۆی هەڵناسێ یان با پرسیاری ئەوە بکەین کە پەرلەمانێکی وەکو سوید بۆ نمونە چ میکانیزمێکی داناوە بۆ ئەوەی کە بەدواداچوون بۆ بڕیارەکانی خۆی بکا کە بزانێت تا چەند جێبەجێ کراوە و لێ بپرسێتەوە. یەک ئێمە دەستور هەیە کە پشگیری تۆکە کە چۆن دەستوری گشتی وڵاتە دەستوری گشتی وڵاتەکەیە کە زۆر سوودی هەیە بۆ ئۆپۆزیسیۆنیش بۆ چکە حکومت ناتوانێت هەندێک شت نەکا کە لەوێ هەیە ئەمە یەک دوو ئێمە هەندێک مێکانیزم هەیە لە دەستورا نووسراوە کە تۆ شتێک بە دڵ نەبووە توانێ وەزیرێک لە ماوەی 14 ڕۆژە بێنیتەوێ سەر وەک پەرلەمان و دەسەڵاتداران ناتوانن وا بکەن نێت من وەکو پەرلەمانتارێ ئەدای وەزیرێکم بەدڵ نییە ئەو وەزیرە لە 14 ڕۆژا بێ وڵامی من بداتەوە هەندێک مێکانیزمی تر هەیە ئێمە توانین لەوێ داوای لابردنی وەزیر بکەین ئەتوانین نووسراو بنووسین و ڕێککەوین لەسەرەوە بیکە بیخەینە دەنگدانەوە کە لە حکومەت بەرینەوە. مێکانیزمێکی زۆر هەیە کە هەمووی لە دەستورا هەیە کە وای کردووە کە ئێمە بتوانین بە ئاسانی ئەو بکەین ئەچین چاودێری بۆ نمونە چین بۆ شوێنێک بۆ بۆ خوێندنی باڵا دەستگای خوێندنی باڵا بۆ خەستەخانەکان بۆ شوێنان ئەو بڕیارانی کە داومانە ئێمە سیرکەی ئایا تا چ ڕادەیەک حکومت ئەو بڕیارەی کە ئێمە داومان لە پەرلەمان ئەو یاسانەی دەرگۆ بۆ جێبەجێ کراوە و بە شێوەیەکی باشی جێبەجێ کراوە جاری وایە لەوانەیە هەندێک شتی لێ بکەوێتەوە خراپ بێ ئەوسا بێن ئێمە جارێکی تر بهێنینەوە پەرلەمان هەندێ تعدیلات کەین لەسەری بۆی چاکیکەین بەڵام ئەم کۆنتترۆلکردنی حکومەتە لە دەستورا نووسراوە یەکێ لە هەرە گرنگترین ئەدای پەرلەمانە لە هەموو وڵاتانی دیموکراسی. ئەو ئەو ئەرک و چالاکی کە بۆ نموونە لە پەرلەمانێکی وەکو وڵاتی سویدا هەیە تا چەند پەیڕەوی ناوخۆی پەرلەمانەکە خۆی هاوکار بووە بۆی کە ئەو پەرلەمانە چالاک بێ؟ ئەو پەیڕەو ناوخۆیە بەشێکە لە دەستور. دەستور چوار بەشە، یەکێکیان باسی مەلەکیەتەکە، یەکیان باسی حوکمڕانیە، حوکمڕانی و پەیڕەوی ناوخۆکە، یەکێکیان باسی لە مافی چاپەمەنیەکە، یەکیان باس لە مافی قسەیەکە. ئەمانە ئەم چوارتەوەرە پێکەوە دەستوریان پێکراوە. لەوێ ئەو پەیڕەوی ناوخۆیە کە کردویانە بە بەشێک لە دەستور بۆی هیچ حکومەتێک، هیچ سەرۆکێ، هیچ کتلەیەک نەتوانێت لە کاتێکا کە لە بەرژی ئەو بەرژەوەندی ئەوایە بیگۆڕێت. ئەمە هاوکاری ئۆپۆزیسیونە، هاوکاری حکومەتیشە بۆی بە شێوەیەکی باش کارەکانی بڕوا بەڕێوە. هەڵبەتە حکومەت کە لە زۆر جار لە زۆرینە پێک بێت یاخود جاری وا هەیە زۆرینەش نییە کەمینەیە بەڵام کەمینەیەکە زۆرترە لە کەمینەکەی تر. بۆ نمونە لە سوید ئێستا حکومەت زۆرینە نییە حکومەت نزیکەی 45 لە سەتی هەیە ئۆپۆزیسیون 42 43 لە سەتی هەیە حزبێکی ڕەگزپەرستیش هەیە لە دەرەوەی هەردوولایە کاتێ هاتوێتە دەنگان سەیرەکەوان 46 دێنن ئێمە 43 دێنین واتە حکومەت ئەیکا بە بڕیار ئەوەی کە خۆیەوێ بەڵام ئەمە مانای ئەوە نییە تۆ کەمایەتی وەلاخەی دێموکراسییەت تەنها ماف نادا بە زۆرینە کە بڕیارەکانی جێبەجێ بکا، بەڵکو ڕێزگرتنە لە کەمینەش. ئەوە زۆر گرتنە، ئەوە زۆر زۆر گرنگە. دێموکراسیەت یەکێک لە هەرە پرنسیپە گرنگەکانی دێموکراسیەت ڕێزگرتنە لە کەمایەتیەکان. ئەمە دەبینین لە وڵاتانی ڕۆژهەڵاتی ناوەڕاستە زۆر کەمە وا دەزانن دیموکراسیەت ئێمە زۆرینەین ئێمە بە هەوەسی خۆمان شتەکان نەکەین ئێمە بە هەوەسی خۆمان نەیبەینە سەر ئێمە بە هەوەسی خۆمان بڕیارین بێ ئەوەی هیچ حساباتێک بۆ کەمینە بکەین کە جار وای کەمینەیەکی زۆرە لەوانەیە 40% بێت. بەڵێ ئەگەر هەر لەسەر پەیڕەوی ناوخۆی پەرلەمان بوەستین کەواتە لە وڵاتێکی وەکو سوید بۆ نمونە ئەوە پەرلەمان خۆی نییە کە ئەتوانێت پەیڕەوی ناوخۆ بۆ خۆی دانێ و بیگۆڕێ. بێگومان ئەبێ و ئەگەر لە دەستوورا بێ و بەشێک بێ لە دەستوور ئەبێ بچێتەوە ڕیفراندۆم و میللەت دەنگی لەسەر با. بەڵێ یاخود دوو لەسەر سێ با بڵێین ئیجماعێکی نیشتیمانی لەسەر بێ بۆ نموونە ئەگەر سەتی 80 هاتوو ئەڵێ دەبێت دوو بڕیار بێت هەڵبژاردنێکیان لە ناوا بێت لە نێوانا بێت هەڵبژاردنە لە نێوانیا بێت و زۆر جار هەیە دوو لەسەر سێ داواکە یعنی وای کردووە کە حکومەتێک یاخۆ حیزبێک یان زۆرینەیەک بە ئاسانی نەتوانێت دەستور بگۆ چونکە ئەمانە هەندێک کۆڵەکەی گرنگی ئەو وڵاتەن نایانەوێت تەلاعبی پێ بکەن بەس لەبەرەوەی ئەم حیزبی ڕازڕەوە یا ئەم چەپ چەپڕەوە یان ئەم سەوزە ئەمڕۆ سەتی پەنجاویەکی هەیە بێ پرنسیپەکان بگۆڕێ بە هەوەسی خۆی ئەمانە وایان کردووە لە دەستورا بێ بۆ ئەوەی وڵاتەکە بەرە بەرە پێش کەوێ و بە هەوەسی خۆی ئینقلاباتی تیا نەکرێ، ئەمڕۆ پەنجاویەکە من بە هەوەسی خۆم بیگۆڕم، سبەینێ تۆ یەیتە سەر حوکم بە پەنجاویەکە هەندێ پرنسیپی گرنگ بگۆڕێ. سیاسەتی ڕۆژانە و بگۆڕە، بەڵام هەندێ پرنسیپی گرنگی بنەڕەتی هەن بە ئاسانی ناگۆڕێن. بەڵێ. تا چەند تەوافوقی سیاسی لە ناو پەرلەمانی ئەو وڵاتە دیموکراتیانە بوونی هەیە؟ بۆ شتە بنەڕەتیەکان هەمووی تەوافقە. زۆربەی تەوافقی سیاسیە بۆ شتی بنەڕەتی ئێستا بۆ دەستور زۆربەی تەوافقی بنەڕەتیە تەوافقی نیشتیمانیە چکامە پرسی گرنگن چکا کەواو نەکرد تۆ ئەوسا کە نەو کردێن هاتی بە هەوەسی خۆت کرد ئەبێ حسابی ئەوەش کەی لەوانەیە کتلەکەی تر چوار ساڵی تر ئەو بێتە سەر حکم و ئەو بە هەوەسی خۆی بگۆڕێ لەوانەیە بوونی تۆ قەدەغا بکە. واتە جاری وا هەیە هەندێک تەنازولا دەکەی لە مەسلحەتی خۆشتەوە لە مەسلحەتی نیشتمانیە هەر بۆیە گرنگن ئەمانە. بەڵێ زۆر باشە ئەگەر وەکو چاودێرێک لێت بپرسم پەیڕەوی ناوخۆی پەرلەمانی کوردستان یان پەرلەمانی عێراق با بڵێن تا چەند هۆکارن بۆ ئەوەی کە ئەو پەرلەمانە بە ڕۆڵ و ئەرکی خۆی هەڵناسێ یان ئەو ئەو سەقڵەی نییە؟ من پێم وایە دوو هۆی سەرەکی هەن کە پەرلەمانی کوردستان نەیتوانیوە بە ڕۆڵی پەرلەمایەکی پەرلەمانێکی کارای مودێن هەستە یەکێکیانەوەیە پەیڕەوێکی ناوخۆی کۆنی هەیە پەیڕەوێکە کە لە وڵاتێکی وەکو میسر وڵاتێکی گەندەڵی وەکو میسرەوە هاتووە بنەمایەکی لەوێیە ئەمە هەردەم هەرگیز ناتوانێت بێتە ئەوەی پەرلەمانێکی کارا لەبەرم ئەم پەرلەمانانەی لەم وڵاتانەیە هەیە هەردەم بەدەست هەندێک کەسەوە تەلاعوی پێوەکرێت ئەمە یەک دوو مەرجعەتێک هەیە لە دەرەوەی پەرلەمان وای کردووە کە پەرلەمان نەتوانێت کارا بێ چونکە کە ڕێکەوتنە بێ سەیرەکەی نایە بۆ لای کتلەکە نایە بۆ لای فراکسونەکە ئەچێ بۆ مەرجعێ لە دەرەوەی فراکسونەکە واکان نەتوانێ پەرلەمان کارا بێ و ئۆپۆزیسیۆن بوونی نەبووە تا ئەم دوو سێ ساڵەی ئاخر. کە بوونی نەبووە زۆربایەتی لەوێ بووە، زۆربایەتی هەوڵی داوە بە هەوەسی خۆی بیبا بەڕێوە، کە زۆربایەتی بە هەوەسی خۆی بردی بەڕێوە، کە ئۆپۆزیسیون نەبوو، هەڵبەتە پەرلەمان کارا نابێت. بەڵێ باشە باسی تەوافوق کرد وتێ تەوافوق بوونی هەیە لەو لەو بەتایبەت لەو یاسایانەی کە ڕەهەندی نیشتیمانیان هەیە تەنانەت لەو وڵاتە دیموکراتیانە. بەڵام ئایا تەوافوقی سیاسی ئەوە کوتلە پەرلەمانییەکانن کە بەیەکەوە دائەنیشن لەسەر یاسایەک ڕێکەکەون کە تێپەڕێنن لە پەرلەمان یان لە دەرەوەی پەرلەمان حیزبەکانن کە دانیشن و ڕێکەون؟ لە ناو پەرلەمان فراکسیۆنەکانن. ئێمە هەرگیز بۆ نموونە سەروەک وەزیرانی سوید کە ئەمڕۆ پارتی پارێزەرانە ئەوان نایەن لەگەڵ مەکتەبی سیاسی ئێمە قسە بکەن، قەت ناچن لەگەڵ مەکتەبی سیاسی ئێمە قسە بکەن. یەن لەگەڵ فراکسیۆنی ئێمە قسە کە ئەوێ ڕێکەوتنامەیەک کە بۆ نمونە ئێستا ئێمە چەند ڕێکەوتنامەیەکمان بەدەستەوەیە یەکێکیان سەبارەت بە کۆچبەرانە ئایا تا چ ڕادەیەک ڕێبت برێ بە خەڵک کۆچ بکە بۆ سوید کاتێک کە حکومت ئێوە لەگەڵ ئێمەیە لەگەڵ سەوزەکانە بۆ نمونە ڕێکەوێ نەهاتووە بچێ تەلەفون کەن بۆ مەکتەب سیاسی و بچن مەکتەب سیاسی ببینن بەڵکو نامەیەکیان ناردوو بۆ فراکسیۆنی ئێمە ئەڵێن ئێمە دەمانەوێت لەسەر ئەم پرسە قسە بکەین ڕێکەوین بزانین ئایا دەتوانین بە ڕێکەوتنامەیە بگەین یان نە ئەوسا ئێمە لە ناو فراکسیۆنی خۆمانە لە پەرلەمان سەروەکی پارتی ئێمە لە ناو پەرلەمانایە یەکێکە لە ئەندامەوە تەنانەت بەرپرسی فراکسیۆنەکەش نییە دوو کەسی ترمان داناوە بۆ بەرپرسی فراکسۆن ژنێک و پیاوێ ئەمە دوو سەرۆکمانە یەکیان ئافرەتە یەکیان پیاوە ئەوانە وەکو منن لە ناو فراکسیۆنەکەیە کە ئەو پرسەیەتە ناو فراکسیۆنی ئێمە کە حکومەتی حکومت دەیەوێت ڕێککەوتنامەیە لەگەڵ ئۆپۆزیسیۆنەوە کا سەبارەت بە کۆچبەران ئێمە لێ دوێن ئایا سوودی چییە بۆ کۆچبەران ئایا زەرەرمەندی چییە؟ ئایا گەر نەیکەین حکومەت ئەوسا مەجبورە بێ لەگەڵ چێ بیکا؟ ئایا سوودێ بێ یان نەبێ؟ واتە ناچێ بۆ مەرجعیەتێکی تر. ئەمە واکا پەرلەمان کارا بێت. ئێمە هەستکەین کە شتمان بەدەستە. من کە دانیشم لە کۆبوونەوەکە هەستەکەم کە ئەتوانم ڕێیەکم هەیە کە کەسێکی تر نییە وەیس نییە لە دەرەوە بێت بڕیارێکی لێ بدا خانمێک نییە لە دەرەوە بێت بڕیارێک لێ وەینەما ئێمەین ئەو 25ین ئەمە وای کردووە کە ئێمە بتوانین کە پەرلەمانێکی کارا بێنینە ئاراوە. هیچ هیچ بە هیچ ڕێگە بە هیچ شێوەیەک سەروەک وەزیران ناچێ بۆ لای مەکتەبی سیاسی حزبێک وانما یەبوو لەگەڵ فراکسیونەکە ڕێکەوێ لە ناو پەرلەمانە. بەڵێ لە پرۆسەی دەنگداندا لە ناو پەرلەمانێکی وەکو سوید بۆ نمونە مامەڵەی زۆرینە و کەمینە چۆنە؟ زۆرینە ئەوەی کە ئەیەوێ تێپەڕێنێت و بەبێ ئەوەی بگەڕێتەوە یا پرس بە کەمینە بکە. هەڵبەتە لێرەشا هەندێ وەک وتم هەندێ پرسی گرنگ هەیە کە ڕەهەندی نیشتیمانیان هەیە ئەوانە هەوڵەدەن ڕێکەوین لە ڕێگای هەندێ لیژنەوە کە لیژنە پێک دێ ئەو لیژنەیە لەوانەیە ساڵە ئیشکا لەوانەیە دوو ساڵیشکە لەو لیژنانەیە ڕێکەوین پێشەوەی بێتە ناو پەرلەمانەوە بۆی نەکەوینە زۆربایەتی و کەمایەتیەوە. لەوە بەڵام بۆ نمونە گەر یاسایەک دەرکەین پەیوەندی هەبێ بە بژێوی خەڵقی زۆر تەمەنەوە بۆ نمونە خەڵقی پیرەوە یاخود بە بێکارانەوە ئەوە حکومت هەڵبەتە بەرنمەیەکی سیاسی خۆی هەوڵەدا ئەو بەرنامە سیاسی خۆی جێبەجێکا و زۆر جار ئێمە کەمینەین ئەوسا حکومت سیاستی خۆی جێبەجێکا لەوانەیە 1970 بنەوانێ 1970 بین ئەوسا سیاستەکەی خۆی جێبەجێکا کە 170 کورسی وەدەست هێناوە بەڵام هەموو کاتێ ڕێزگرتنە یعنی ئێمە هەست دەکەین کە ئەوان 170 ئێمە 160 بەڵام هیچ فروفێڵێ نەکراوە بۆ ئەمەی وا بکەن. یعنی ئەمە کە ئێمە هەز نەکەین فروفێڵەکرێ ئێمە هەز نەکەین سەروەکی پەرلەمان بە هەوەسی خۆی با بەڕێوە ئێمە هەز نەکەین کە پرسێک هەیە کە نایەوێ ئەوە نایهێنێتە ئاراوە پرسێک کە ئەوەی هێنێتە ئاراوە یانی ئێمە هەستکەین یەکسانیەک هەیە ئێمە هەستکەین کە بوارێک هەیە بدوێین وەزیرمان هێناوە سەروەک وەزیرمانمان هێناوە بۆ ئەوێ دواوین قسەمان لێ کردووە تەوەرەکان باس کراون دوایەوە 1970 هێناوە ئێمە 1960 هەوا هێناوە ئێمە ڕێز لەوە گرین کەەوە سەوان 1970 هێناوە بەڵێ ئەو ڕێککەوتنی ئێوە پێشەوەی یاسایەک تێپەڕێنن لە نێوان زۆرینە و کەمینە لە هەستکردنی زۆرینەوەیە بە بەرپرسیارێتی نیشتیمانی یان بۆ ئەوەیە کە زیاترین دەنگ بێنێ لە پەرلەمانە؟ هەڵبەتە سیاسەی ڕۆژانە ئەوان هەوڵەدەن کە لە هەڵبژاردنە ئەگەر دەبینین هەر هەر لایەک هەر حیزبێ یا هەر کتلەیە. بەرنامەیەکی سیاسی خۆی هەیە بۆ ئەم چوار ساڵە، دەڵێن گەر ئێمە بێینە سەر حوکم ئەمەکەین و ئەمەکەین و ئەمەکەین. کە هاتە سەر حوکم هەڵبەتە ئەو هەوڵەدا ئەو بەرنامە سیاسیەی خۆی جێبەجێکا و ئەو بەرنامە سیاسانە جێبەجێکەن بۆ نمونە زیادکردنی موچە بێت گرنگدان بێ بە بوارێکی تایبەت گەشەپێدانی ئابووری بێ هەرچ پرسێ لەو پرسانە بێت ئەو هەوڵەدا ئەو کاتێ زۆرینەیەن بەدەست یەنێ ئەو یاسانە تێپەڕکە کە ئەوە توانێ با بڵین زۆرینەی بەدەست بێنێ و دەچێ بەڵام لە ئەو پرسانەی کە گرنگن ڕەهەندی نیشتیمانیان هەیە ئەوانە هەوڵەدەن ڕێکەون ڕێکەون زۆر جار پێشەوە بێتە ناو هۆڵی دەنگانەوە. بەڵێ ئەم ئەم ڕێککەوتنە مەبەستم ئەوە بوو ئەم ڕێککەوتنە لە هەستکردنی زۆرینەوەیە بە بەرپرسیارێتی نیشتیمانی یان تەنها ئامانجیان ئەوەیە کە لەناو هۆڵی پەرلەمانا زۆرینە بێنێ زۆرینە ڕەها بێنێ؟ نا هەڵبەتە لە هەست پێکردنە کە ئەوان یەک بۆ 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 ئەمە پرسێکی نیشتیمانیە ئەمە گرنگە بۆ نیشتیمان لە لایەکی ترەوە ترسە لەسەر خۆ چونکە ئەگەر تۆ بتەوێ ئەمڕۆ بە زۆرینە هەموو شتێ بکەی دەبێ حسابی ئەوەش کەیت کە سبەینێ من هاتمە سەر حوکم منیش بە هەوەسی خۆم شت کەم لەوانەیە یاسایە دەرکەم تۆ قەدەغە بکە ئەنی ئەمە دووسەرەیە سەرێکیانەوەیە هەستکردنە بە بەرپرسایەتی نیشتیمانی دووەمیشیان هەستکردنە کە ئێمە ڕێز لە یەکتر بگرین چکە نەیگرین دەبێت ئەوسا مەترسیە لەسەر خۆشم هەیە. بەڵێ ئێوە وەکو ئۆپۆزیسیۆن لەناو پەرلەمانی سویدا هیچ پڕۆژە یاسایەک بۆ خزمەتی خەڵک پێشکەشەکەن یا هەر تەنها ئەرکتان ئەوەیە کە کۆنتڕۆڵی حکومەت بکەن و چاودێر بن بەسەرەوە؟ سەتەها پرۆژەی سیاسیمان هەیە سەتەها جارە یەک هەموو ئەندامێکی پەرلەمان مافی ئەوەی هەیە پرۆژە پرۆژە یاسا پێشکەشکە سیاسی بێت کۆمەڵایەتی بێت ئابووری بێ ئەمە یەک دوو جاری وەها چەند کەسێ پێکەوە ڕێکەون منێ بم پارتێ جەنابە بێ پارتێکی تر بێ یەکێکی تر بێ پارتێکی تر کەواتە دوو سێ کەسی یان چوار پێنجێکی سێ چوار پارتی جیاوا پێکەوە پرۆژە یاسایە پێشکەشکەن جاری وەها هەموو حزبەکەی لە پشتە چونکە جاری وەها لەوانەیە پرۆژە یاسایەک هەبێ من بمەوێ بیهێنمە ئاراوە حزبەکەی لە پشت نەبێت بەس حزبەکە ناتوانێت ڕێ لە من بگرێ کە حزبی خۆشمە ناڵێ ئەو پرۆژە یاسایە مەیەنێرە بەڵام لەوانەیە لە کاتی دەنگانە دەنگی نەداتێ بەڵێ ئەوان دەنگی نێ بەڵام ئازادیەک بە منەدا ئەو پرۆژە یاسایە پێشکەش کەم. بەڵێ زۆر جار لە کوردستان لەناو پەرلەمانی کوردستانە لایەنەکانی ئۆپۆزیسیۆن گلەیی ئەوەیان کردو کە پرۆژە یاسایان پێشکەش کردو لەلایەن سەرۆکایەتی پەرلەمانەوە نەخراوەتە بەرنامەی کارەوە. بەڵێ. لەو پەرلەمانە دیموکراتیانە حاڵەتی وا ڕۆیا سەرۆکی پەرلەمان پرۆژە یاسای کەمینەکان پشتگوێ بخا؟ ناتوانێت. لەبەرئەوەی بەرنامەی کاری ساڵانە هەر چوار لای ئێمە سەرۆک پەرلەمانی هەیە سێ جێگریشی هەیە جێگری یەکەمیان کە سەروەکی پەرلەمان چی بوو جێگری یەکەمی ئۆپۆزیسیونە جێگری دووەمی گەورەترین حزبی حوکمڕانە کە سەروەکایەتی بەدەسەوە نییە. سێیەمیش سێیەم جێگری ئەچێتەوە جارێکی تر لای ئۆپۆزیسیون واتە جێگرەکانیان یەکێکیان دەسەڵاتدا دوانیشان ئۆپۆزیسیونە ئەم چوارە پێکەوە دانیشن ڕێکەون ڕێکەون لەسەرەوەی بەرنامەی کاریان چۆنە بێ ئینجا لەگەڵ پرسیارەکەن لە چی لە سەروەکی کتلەکان ڕێکەوتنامەیەک ئەبێ کە ئەمساڵ ئاوا کار بکرێ مێکانیزمێکیش هەیە لە ناو دەستورا کە بڕیاری یاوە کە کارەکان چۆن ئەڕوا بەڕێوە لەبەرئەوە ئێمە هەست ناکەین من خۆم چەند ساڵ لەوێ قەت هەستم نەکردووە کە سەروەکی پەرلەمان هەوڵی داوە پرسێک درەنگ خا لەبەرئەوەی لە بەرژەوەندی حزبەکەیەوە نییە هەستی هەستی پێ ناکەم. بەڵێ. بۆیە ڕێزێکی زۆرم هەیە بۆی کە هەستەکەم زیاتر تەشرای فاتیە ئیشەکەی واکە کە کۆبوونەوەکان بە شێوەیەکی پرنسیپێ بێ بە پێی یاسای بنەڕەتی بێ من نێمە سەر مایک سێ سعات و نیوە قسە بکەم لە کاتێکا لە لە بەرنمەکان نووسرابێ حەو دەقەم بۆ هەیە شتێک نێنمە ئاراوە کە باسی ئەو تەوەرە نەبێ ڕۆ ئیهانە بە یەکێ نەکەم زیاتر ئەو شتانەیە نەکو ڕێگرتن بە من لە من کە ئەو پرۆژەیە نێنمە ئاراوە چونکە ئەو دەتوانن بە شێوەیەکی تر ڕێم لێ دەتوانن بێڵن قسە بکەم بدوێین دوای لە دەنگانا دەنگم بۆ نێن. ئەوسا من هەستەکەم عادیلانە با بڵێن مامەڵەیەکی عادیلانەیان لەگەڵ من کردووە، بەڵام کە من هەستم ڕێم لێ دەگرن لەویا نامتمانەیەک لە نێوان ئێمە و سەرۆکی پەرلەمان دروست دەبێت. بەڵێ زۆر باشە با بێنە سەر مەسەلەی ئیمتیازاتی پەرلەمانتار لە وڵاتێکی دیموکراتیە. تۆ ئەندامی پەرلەمانی سویدی. بەڵێ. ئەتوانی پێمان بڵێ بۆ نمونە موچەی مانگانە چەنە ئیمتیازە چی وەرگرتووە ئایا ئەو کاتی تۆ بووی بە ئەندام پەرلەمان لە سوید شوقە ڤێلا یا هەر شوێنێکی تری نیشتەجێبوونت پێ درا بۆ ئەوەی تیا دابنیشیت تا ئەو خولەی پەرلەمان تەواو بێ بەڵام حەزەکەم دوایان پشووە کورتە وەڵامم بێتەوە. بەڵێ. بەڕێزان پاشم پشووە کورتە گەڕێنەوە لاتان.